بۆ تیرۆری ئەو دوو مامۆستا بە ڕێزای زانکۆی سەلاحەددینمان ئامادە کردووە. بەداخۆ سەفێکی زۆرەوە کە دوێنێ لە هێرشێکی درندانە و دوور لە بەها مرۆڤیەکان بۆ سەر هەردوو مامۆستای دیاری زانکۆی سەلاحەددین دکتۆر کاوان ئیسماعیل ڕاگری کۆلێژی یاسا و دکتۆر ئیدریس حەمەخان مامۆستا لە کۆلێژی ئەندازیاری کە لە ئەنجامدا هەردووچان بوونە قوربانی و شەهیدکران. لە کاتێکدا ئیدانەی ئەو هێرش و دەست درێژە دەکەین بۆ سەر حەرەمی زانکۆ و مامۆستایانی زانکۆ لە هەمان کاتدا داوای گرتنەبەری ڕێککاری توندی یاسایی دەکەین لە دژی تاوانباری ئەو ڕووداوە دڵتەزێنە و بە سزاگەیاندنی. لێرەشەوە سەرخۆشی خۆمان لە کەسوکار و بنەماڵە و زانکۆی سەلاحەددین دەکەین بە مامۆستا و قوتابیان و فەرمانبەرانەوە بۆ ئەم کۆستە گەورەیە. لە دەستدانی ئەو دوزانە گەورەیە خەسارەتێکی گەورە بوو بۆ کۆمەڵگای کوردستان. لە هەمان کاتدا بە پێویستی دەزانین هانی هەردوو وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی بە زانکۆکانەوە و وەزارەتی پەروەردە بدەین کە پێویستە بە شێوەیەکی خێرا و دیراسەکراو بە ڕێنمایی و ڕێساکانی خۆیاندا بستنەوە لە بواری مامەڵەکردن لەگەڵ قوتابیاندا. هەروەها ڕێنمایە زانستی و ئیداریەکان لە مەجالی وەرگرتن و گواستنەوە و دابەزاندن لە قۆناغەکان و بەشە زانستیەکان دەربکەن بۆ ئەوەی دەرفەتی هاتنەکایی پەیوەندی و سیستەمێکی تەندروست بێتەدی لە نێوان مامۆستایان و قوتابیان و دامەزراوە ئەکادمیەکان. و داوامان لە بەڕێزان لە سەرۆکاتی پەرلەمان کردووە کە ئەمڕۆ لە سەرەتای دانیشتنی پەرلەمانی کوردستان بە مەبەستی ڕێزگرتن لە گیانی پاچی ئەو دوو شەهیدە ئەو دوو زانایە گەورەی زانکۆی سەلاحەددین بە دەقیقەیەک ڕێزگرتن بۆ گیانی پاچان بوەستین. زۆر سوپاس بۆ حازر بوونی بەڕێزتان.